عزیزان و بینەورانی خۆشەویست، من لە بەرنامەی لێکدانەوەی هەواڵ لە خزمەتتان دەم. هەروکو دەزانن دوێنێکە شەممە هەشتی سپتامبر سەر لە بەیانەکەی جمهوری ئیسلامی دوو جەنایەتی لە ڕادەبەدەری خۆقان، یەکێکیان ئێعدامی ئەو سێ جەوانە بوون کە بە ئیتهامی سیاسی بەعقابگیرابوون و دوانیان کە بەتایبەت بۆ ماوەی چەند ساڵ بوو لە زینداندابوون، و هەروەها موشکبارانی مەقەڕەکانی حزبی دیموکراتی کوردستانی ئێران و حزبی دیموکراتی کوردستان بوو کە بووە هۆی تعدادێکی زۆر کوژرا و بریندار لەو دوو مەقەڕەدا. ئێمە ئیمڕۆ لە خزمەت کاک حەسەنی شەمسی داین لەم بابەتەوە قسە و باسێک دەکەین. کاک حەسەن، هەروکو ئاگاداری دوێنێ کە جمهوری ئیسلامی دەستدایە دوو جەنایەتی گەورە بەرامبەر بە بزوتنەوەی عادڵانەی خەڵکی کورد لە کوردستان، کە حەزەکەم تەوزیحێک لەم بابەتەوە بدەی کە چۆنە ڕژیم ئالەم کاتەدا و لەم هەلو مەرجەدا دەستی داوەتە ئەم جەنایەتە. زۆر سپاس. منیش هاوخەمی خۆم و هەروەها ماتەمینی خۆم بەڕاستیدار دەبڕم بۆ ئەوەکە ئەم جنایەتە خوڵقاوە و ئەم ئینسانانە گیانیان بەخت کردووە. سەرخۆشی دەکەم لە بنەماڵەکانیان و هەروەها لە حزبی دیموکراتی کوردستانی ئێران و حزبی دیموکراتی کوردستانیش. لە ڕاستیدا جمهوری ئیسلامی لە باری سیاسی و لە باری ئیقتصادی و بەتایبەتیش وەزعیەتێکی یەکجار زۆر نالەباری هەیە و دەستدانە جنایەتهایەکی ئاوا لەم شرایطەدا بۆ ئەوەیە کە ئەم مشکلاتەی ناوخۆی هەرچی زۆرتر بڵاو بکاتەوە بۆ دەرەوە و تەوەجوهی ئەفکاری عمومی زۆرتر بەرەو شتی دیکە ڕابکێشێ. دیارە ئەم دوو جنایەتە هاوکات کە ڕووی داوە معلومە هەر جمهوری ئیسلامی سازماندەهی کردووە. ئەم سێ نەفەرە لوقمان و زانیار و هەروەها رامینیش لە دادگاهایکی هاکەزاییدا مەحکوم بوون، ئێستا واقعان ئەما جورمی قەزای حقوقی نیە، جورمی سیاسیە بۆیان تاشیون و بەم دەلیلە وەکو ئینسانی سیاسی وەکو جرمێکی سیاسی دەبێت چاوی لێ بکرێت، هەرو گەو جرمەیە کە مرتەکی بووە. خۆت دەزانی کە لە ماوەی ڕابردوودا یەک دوو هەفتەی ڕابردوودا کاردانەوەی خەڵکانی تێکۆشەری مەریوان و هەروەها سنەش و شارەکانی دیکە لە ناوە بەرامبەر بە گیان لە دەستدانی چوار نەفەر لە ژینگە پارێزەکان چالاکوانانی ژینگە پارێز کاردانەوەیەکی زۆری بوو و جمهوری ئیسلامی کە نگەرانی ئەو نەوعە کاردانەوانەیە بە تایبەت ئەوانە تێکەڵ دەکاتەوە بۆ کە هندێک ترسی زیاتر بنێتە بەر خەڵک. بەڵام واقعیت ئەوەیە کە نەوەزعیەتی جمهوری ئیسلامی ئەوەیە کە ئێستا بتوانێت ترسی ئاوە بنێتەوە و نە خەڵکیش لەو قۆناغەدا ماونەوە کە بەو نەوعە حەرەکاتی جمهوری ئیسلامی بترسێن و پاشەکشە بکەن لە ویست و داخوازەکانی خۆیان. حەزەکەم ئیشارەیەک بۆ مەسەلە پێک کاردانەوەی جەماوەری خەڵکی کوردستان بەتایبێت لەسەر ئەم مەسەلە و خەڵکانی دیکە لە دەرەوەی وڵاتیش نسبەت بە مەسلەیە چێ و دەبێت چی بکەن؟ تەبیعی خەڵک زۆر بەوە تووڕەیە و حتمەن ئامادەیە بۆ ئەوەکە کاردانەوەی زۆر توندیش دەربڕێ بەرامبەر بە جمهوری ئیسلامی. تاوجێ کە دەگەڕێتەوە سەر حزبە سیاسەکانی کوردستان توافق کراوە لەسەر ئەوەکە بانگەوازی مانگرتنێکی گشتی بدرێت لە کوردستان، بەڵام لە ئەوەکەی بێ لە تولیم هەفتەدا حەدێک سەر ئەو بانگەوازە بڵاو دەبێتەوە و بانگەوازی هەموو لایەنەکانی سیاسی چالاک لە کوردستانی ئێرانن. هیوادارین کە خەڵکی تێکۆشەری کوردستان بتوانن بە هەروەکو سابقەی خۆیاندا نیشانیانداوە ئەو زەرفیەت و پۆتانسیلەی کە هەیانە نیشانیانداوە چ لە ئەتسابەکانی گشت مانگرتنەکانی پێشوودا و چ لە ئێترازاتێککە لە ماوەی ڕابردوودا بۆ دەربڕین ناڕزایەتی بۆ گیان لە دەستدانی چالاکوانانی ژینگە پارێز و یا هەتا لە ئێتراز بە وەزعیەتی ژیانی زۆر خراپی ئیقتصادی کە دیمان سفرەی بەتاڵیان ڕادەخست لە خیابانەکان،
اما کردانه و اینی آمادگی که پتانسیل که ظرفیتی که خلچی کردستان نشانی داول خوی و اما من مطمئنم که ام ظرفیت استاش هیا و بس تنقاتی برانبر با او دو جنایت گوری که جمهوری اسلامی کردویتی نشان دادره للان جماوری خلچی کردستان و دبی ام همه هنجی بکره کاری بو بکره و همه هنجی بکره همه هنجی تا او جه که مربوط به حزب کن تا راده ایکی زور چوت پیش کره و به اطمینان و دالیم که او توافق حاصل بو بلام حتما لم تولیم هفته دا و جه بجه دبی باشه پیش نیاری او بکردانوی برحال خلق برانبر بو جنایتی که به نسبتی برحال انسان های سیاسی یا زندانیانی سیاسی دکره دبی چی بیت و دبی چه اکسل عملی لخوای نشان بدن لراستی دا اوی که زندانی سیاسی که جمهوری اسلامی گرتونی وک بارمتا گرتونی و بکاریان دینه با حلو مرجه که سیاسی که پیوستی به و اگر دارن امسته لاوه زور لمیجه چندین سال جیراوه و چندین سالی شا ام حکم ها قضایی بسرین داس پاوه بلا هم بو استا دید او دکاو دادات جنایتی که اوه طبیعی که توضیحیم دا که وضعیتی خودی جمهوری اسلامی چه لناوه و چه لدروه وضعیتی که زور فضاحت باره و نتوانی جواب داره وی بیستو اخوازه کانی خلق بی بتای بر لباری اقتصادی و بتای بر لباری وضعیت معیشتی خلقه و خود دزانی روش بر روش پولی رایجی ایران ارزشی دیتا خواره لامقابل پولا کانی دی کدا و هرچی برنامه و پروگرامی دولتی روحانی که بکاری هینا و نیتوانی و بو ماوی که طولانی او سقوط و یا افتی ارزشی پولی ایرانی را بگره هر برنامه پلانیک دینه تا اراوه بو ماوی که کرد ممکنه تأثیراتی بیه بلان دو ایل دیسانه که سر حال داتو تا مثلا لحفته را بردو دا بو ماوی که تا ارزشی دولار چو پازده هزار تمنیش من پرسیاری کمنی اگر با خود ملاحظه کتبی لخدمت دم زدور سپاس بینرانی خوشویز وی که بیستان و تو یوجه گول برنامه لگدانوی حوالی ام حوتو دا که بریز که حسنی شمسی من لگل بو روزی خوش بو همولا اکتاد